خۆشەویستان بەردەوامین دوا گفتوگوی ئەمڕۆمان قساکەین لەسەر شێوازی مامەڵەکردنێکی گونجاو لەگەڵ ئەنجامی تاقیکردنەوەکان تاقیکردنەوەی خوێندکاران. وەکو دەزانین دوو ڕۆژ ئەنجامەکان ڕاگەیەندراون، هەم ئەوانەمان کە خوێندکاری پۆلی دوانزەمان هەیە، هەم ئەوە بێگومان هەر خزم و کەس و کار و ناسیاومانەیە پۆلی دوانزە بێ، ئەوانەشی کە خۆیان ڕاستەوخۆ لە خێزانەکەیاندا خوێندکارێک نییە. چۆن مامەڵە لەگەڵ ئەم نمرانە بکەین؟ ئەوانەی کە نمرەی بەرزیان هێناوە، ئەوانەشی کە نمرەی کەمیان هێناوە یان سەرکەوتوو نەبوون، شێوازی گونجاو چۆنە کە ئایا نمرە پێوەرە بۆ سەرکەوتوویی مرۆڤ؟ گفتوگۆکەین لەگەڵ بەڕێز تریفە عەلی کە بەڕێزیان دەروونناسن. خاتوو تریفە سڵاو لێبێ، بەخێراتی. زۆر سپاس. بەخێر بێ سەرچاو. چۆن مامەڵە بکەین لەگەڵ ئەنجامی تاقیکردنەوەکان؟ لای ئێمە لە هەرێمی کوردستانە نمرە پێوەرە ئەوی کە بە کەسێک بڵێین سەرکەوتووە لە تاقیکردنەوەکان یان شکستی هێناوە دەرنەچووە. بەڵێ خۆی لە ڕاستە دەرنەچوون ناخۆشە، ئیتر لە هەر شوێنێکی ئەم دنیاە بی یاخود لە هەر بەشێکی جۆرافی ئەم کۆمەلگایە بی، جا ئەم دەرنەچوونە لە خوێندن بێ یا لە هەر پرۆژەیەکی ژیاندا بێ کە بەڕاستی دەستت بۆ بردووە. بەڵام بەڕای من زۆر زۆر گرنگە خوێندکار پێش ئەوە یعنی بیر لە دەرچوون و دەرنەچوون بکاتەوانێ بۆ ئەوەی تووشی ئەو شتە نەبێت، ئەوەی کە ئەو خەیبەت ئەمەلە، ئەو با بڵێین بێ هیوابوونە گەورە لە دەرئەنجامی ئەو نەتیجانەی کە وەری دەگرێتەوە. باشتر وایە پلانێک لە مێشکیدا بێ کە پلانەکەی هەم قابلی جێبەجێکردن بێ و هەم خۆی لە چەند شتێکیش بپارێزی. بۆ نمونە من خوێنکارێکم، خوێنکاری با بڵین بەشی ئەدەبی یا علمیم، دامناوە ئەبێ لە یاسا وەربگیرێ. پێش ئەوەی ئیمتیحانەکە دەست پێ بکا، پێش ئەوەی تاقیکردنەوەکان دەست پێ بکا، ئەگەر لە مێشکی خۆم دام نابێت دەبێت من ئەوە بکەم، هەر دەبێت من ئەوە بکەم و هەر دەبێت لە یاسا وەربگیرێم، بەڕاستی ئەمە تۆزێک هین نییە، ئەمە دەتوانم بڵێم ئامانج نییە یاخود با بڵێین گۆڵ نییە. بۆچی؟ چونکە flexible نییە. دەبێ هەر تاکێک، جا خوێندکارە یا هەر تاکێکی تری کۆمەڵگایە، ئەوەت لە خەیاڵدا بێ کە تۆ پلانت هەیە لە ژیاندا، جا وەک وتم خوێندکاری یا هەر کەسێکی تری، ئەگەر پلانێکت هەیە لە ژیاندا، ئەگەر هاتوو ئەم دەستەواژانەی لە پێشەوە بوو، هەر دەبێت ئەوە بێنم، هەر دەبێت ئەوە بێ، لەبیرت دەچیتەوە دەرئەنجامی کارەکەی خۆت ببینی، لەبیرت دەچیتەوانێ reflection ێک، یەعنی با بڵێین دانیشتنێکی بچووک لەگەڵ خۆت بکەی کە بۆ هەر دەبێ ئەوە بێ، ئایا هەدەف لە ئەمە چییە؟ لایەنە باش و خراپەکانی ئەمە چییە؟ سەرکەوتن و ژێرکەوتنەکانی ئەمە چییە؟ کە تۆ ئەمە بەدەست دێنی چی لە دوای ئەوە چی بەدەست دێنی؟ وە کە ئەوەت بەدەست هێنا چی پێ جێبەجێ دەکەی لە هەندێک دەڵێن کە تۆ ئەڵێی من ئەبێ ئەمە بەدەست بێنم، ئیتر خۆت کۆ ئەکەیتەوە و ئەماکی بە ئامانجی دیاریکراوی خۆت واتوانی بەدەستی بێنی. ئەمە بنەمایەکی زانستی هەیە ئەم قسەیە؟ من لەگەڵ تۆدام لەسەر ئەوە، وەکو وتم ئەگەر هاتوو پلانەکەت flexible بوو، واتە flexible مەبەستم ئەوەیە ریلاکس بووی، تۆزێ ئاسان بووی لەگەڵ خۆت، easy بووی لەگەڵ خۆت، یعنی واقعی بوویت و زۆر قورس نەبووی لەسەر خۆت کە هەر دەبێ ئەوە بێنم، کە هەر دەبێ ئەوە بێنم، دەرئەنجامی ئەوەی کە دەیهێنی نایبینی، بە تەنها شتێکە لە زمانی ئینگلیزی و بە تایبەتی لە سایکۆلۆجی، زمانی سایکۆلۆجی پێی دەوترێ compulsive behavior or compulsive thinking، واتە بەس دەنەدەنەیەکە لە مێشکی تۆدا، بەس داواکارییەکە لە مێشکی تۆدا، زۆر کورتبینە حاڵەتەکە، دیوی پشتەوەی پلانەکەت نابینی، ئەوەندەی بەس تۆ دەبێ ئەوە بێنی، یەعنی بەس 86 یا 96 یا 100 بێنم، بەس نازانم بۆ ئەم سەتە بێنم، نازانم قانون، بەڵێ حەزم لێتی، بەس نازانم بۆ قانون، بە چیم دەگەیەنێ قانون، چیم چی چی یعنی چ مەعنایەک لە ژیاندا بۆ من پەیدا دەکا. مامۆستا پێت وا نییە ئەمە دەمانەگەڕێنێتەوە بۆ ئەو نوقتەی کە بۆ نمونە خوێندکارێک ئەڵێ من ئەبێ ببم بە دکتۆر، بچمە کۆلێژی پزیشکی، بەڵام ئەم خواستە لە بنەمایە خواستی ناخی خۆی نییە، خواستی دایکێتی، خواستی خێزانەکەیەتی، خواستی دەوروبەرەکەیەتی کە پێڵێن تۆ ئەبێ ببی بە دکتۆر بۆ نمونە، یعنی بۆ هەموو بەشەکانی تریش بەو شێوەیە. بەڵێ ئێستا دێمە سەر ئەو قسەیە. جا بەڕای من خوێنکار وا باشترە پێش ئەوەی بڕواتە ئیم تاقیکردنەوەکان و پێش ئەوەی یعنی داهاتوویەکیش بۆ خۆی دیاری بکە، لە بری ئەوەی بڵێ هەر دەبێ دەبێت من ئەوە بەدەست بێنم، کە لە زمانی ئینگلیزیە I must، I have. I have to ئەها ئەمانە rigid یعنی زۆر ڕەق و قورسن لەسەر کەسەکە یعنی I should ئەمانە ئێمە خۆشبەختین کە دەبێ و هەر دەبێ من وا هەست دەکەم بەس ئەو دووەمان هەیە ئەمانە flexibility دەکوژن ئاسانی لەسەر ڕۆحی ئینسان و لەسەر دەروونی کەسەکە دەکوژن باشتر وایە تۆ بڵێی من دەچمە ئیمتیحانەوە ئەوەی لەسەرمە ئەیکەم هیوادارم ئەوەی کە زەرورە بۆ ئەم حاڵەتە بیهێنم و ئەگەر نەشم هێنا ئەمە کۆتایی دنیا نیە فرسەتی تر لەبەر دەستدا هەیە بەڵام کە هەر دەبێکە بوو ئەسڵەن نازانی بۆ دەبێ ئەوە بێ بە تەنها compulsive ێکە داواکاریەکی زۆر ڕەق و توندە لە مێشکی تۆدا کە دەبێ ئەوە بکەی دوای ئەوەش کە ئەوە دێنی دیسانەوە ڕەنگە تۆ دڵتون بی ڕەنگە تۆ هەدەفێکت نەبێ لە گۆڵا چونکە نەتزانیوە لە ئەساسا ئەوەت بۆچی هێناوە. بێنەوە سەر پرسیارەکەی تۆ زۆر زۆر گرنگە کە choice بدرێ بە خوێندکار واتە خوێندکار ئەو ئیختیارەی بدرێتێ کە چی لەگەڵ ئارەزووی ئەودا کە چی لەگەڵ دەروونی ئەودا کە چی لەگەڵ توانا و قودرەتی ئەودا دەگونجێ ئەو کارە هەڵبژێرێ چونکە کاتێک من لەبەر خاتری تۆ شتێک دەکەم ئەوەندە خۆم هیلاک دەکەم کە تۆ ڕازی دەکەم و quality کارەکەشم هەر ئەوەندە دەچیتە پێشێ کە تۆی پێ ڕازی بکەم و لە ناخیشدا من من بەتاڵم بۆچی بەتاڵم چونکە ئەوە ناکەم کە من دەمەوێ ئەوە دەکەم کە تۆ دەتەوێ لە ژیانی گشتی خۆشمدا هەست بە پوچێتی دەکەم هەست بە بەتاڵی دەکەم هەست بە دۆزینەوەی مەعنایەک ناکەم بۆ ئەو شتەی کە دەیکەم. هەر کەسێک هەر تاکێک بە خوێندکارمانەوە بە هەر کەسێکی ترمانەوە لە ژیاندا سەرکەوتوو دەبێت کە ئەو ئیشەی دەیکا مەعنایەکی بداتێ ئەگەر ئەو شتەی کە دەیکەی تۆ مەعنایەکی بۆ تۆ نەبێ یعنی مانایەکت لەلا دروست نەکات لەسەر لەسەر ئاستە عامەکە لەسەر ئاستە گشتێکە چێژت پێ نابەخشێ خۆشیت پێ نابەخشێ هەر لەبەر خاتری ئەوەی تۆ bill ەکانت بەدێ یعنی مەسرەف و ژیانی ڕۆژانەت بەڕێ بکەی دەچی ئەو ئیشە دەکەیت و دەگەڕێیتەوانێ یعنی connection ێک عیلاقەیەک پەیوەندێکی توند و تۆڵ لە بینی تۆ و لە بینی هەڵبژاردەت جا ئەوە کارەکەتە ئەوە title ەکەتە ئەوە وەزیفەکەتە ئەوە هەر شتێکە دروست نابێ کە ئەمەش دروست نەبوو بەختەوەری ئەوەی کە پێی دەوترێ بەختەوەری دروست نابێ. باشە خاتوو تریفە ئێمە لێرە نمرەکەین بە پێوەری سەرکەوتن بۆ نمونە و خوێندکارانەی کە نمرەی بەرزیان هێناوە لە تاقیکردنەوەیەک لە چەند کتێبێکە کە ڕەنگە زۆربەی کۆمەڵگاش ڕەخنەی لەو مەنهەجانە بێ لەو پرۆگرامانە بێ بەڵام کاتێک خوێندکارێک بە سەرکەوتووی ئەم کتێبانە لەبەر ئەکا یعنی لەبەری یەکە هەمومان بە سەرکەوتویان نەزانین واوانی کە لە ئەنجامی تاقیکردنەوە لەم کتێبانە دەرناچن بە شکست خواردویان نەزانین بەڕێزت لە دەرەوەش کلینیکت هەیە لە وڵاتی کەنەدا یعنی ئێمە بەر کۆمەڵگەی ئەوانە کەوی نمرە پێوەرە بۆ سەرکەوتن ئەمە ڕوانینێکی گونجاوە؟ ئەتوانم بڵێم بە پلەی کەم تا زۆر نمرە لە هەموو شوێنێک تا ڕادەیەک پێوەرە بەڵام ئەمە کۆتایی دنیاش نیە واتە هەموو شتێک نییە با بێمە سەر ئێرە جارێ لێرە سیستەمەکە وایە ئەو دەرەجەی کە تەلەبە دەیهێنێ ئەوە پێوەرە بۆ سەرکەوتوو یاخود ژێرکەوتووی خوێندکار بەڵام من لێرە دەتوانم بە خوێندکار بڵێم ئەوانەی کە ئێستا گوێیان لێمەیە لە ڕێگای ئەم کەناڵە جوانەوە. خوێندکارێک بۆی هەیە لە ڕاضیات خراپ بێ یا خوێندکارێک بۆی هەیە لە ئینگلیزی خراپ بێ خوێندکارێک بۆی هەیە لە کۆمەڵایەتی خراپ بێ. ئەمە زیرەکی بەوە ناپێورێت چونکە من دڵنیام 100% دڵنیام ئەو خوێندکارە لە شتێکی تر باشە خوێندکارت هەیە هاندیە لە کاری دەستیا تا بێ ئەندازە سەرکەوتووە خوێندکارت هەیە لە کاری کێشانی وێنەدا بێ ئەندازە سەرکەوتووە و لەم یعنی تێڕوانینی نوێ تێڕوانینی تازە بۆ زیرەکی لەسەر ئەوە نییە من لە مەکتەب چەند دەرەجە دێنم و تۆ لە مەکتەب چەند دەرەجە دێنی. تێڕوانینی تازە بۆ زیرەکی ئەوەیە من لەم شتە ئەو قودرەت و قابیلیەت و کەم competence یانم نییە، بەڵام لەم بوارەی تر ئەو ئەو توانا باڵایەم هەیە. لەبەر ئەوە زیرەکی بەوە دەپێورێ تۆ لە چدا مەهارەت هەیە، لە چدا توانایی و skill ت هەیە بەوە دەپێورێ. بڵێم لەم ئاخریا من research ێکم بینی لەسەر منداڵێکی با بڵێین ئۆتیزم، منداڵ ئۆتیزمەکە یەک دنیا لەوحاتی کێشاوە کە تۆ دەتوانی دەتوانی بەو منداڵە بڵێ زیرەک نییە لەوانەیە لە زۆر شتی تران توانایی نەبێ بەڵام سەیری کە توانایەکەی لە شوێنێکی تر چەند لە ئاستێکی باڵایە ئەمە ئەم خەڵکی ئەو کەسانەی کە هەڵدەسن زیرەکی کەسەکان دەپێون وای لێکردن کە ڕاوەسن جارێکی تر بە خۆیاندا بڕۆنەوە تێڕوانینی نوێ بۆچوونی نوێ سەبارەت بە زیرەکی کەسەکان دابنێن. من دەستخۆشی لەو خوێندکارانە ئەکەم کە دەرەجەی بەرزیان هێناوە و هیوادارم ئەو خوێندکارانەش کە ئەو دەرەجان نەهێناوە کە لە ئاستی ئەو تەوەقوعە بێ کە پێش چوونە ئیمتیحان لە مێشکی خۆیان دانابێ تووشی ڕەشبینی نەبن تووشی خەیبەت الئەمەل نەبن چونکە ئەوە کۆتایی دنیا نیە دەتوانی فرسەتی تر هەیە ساڵێکی تر کاتێکی تر لەم شتەیانە لە شتێکی تر خۆت ببینیتەوانێ. خێزانەکان چۆن مامەڵە بکەن لەگەڵ خوێندکارەکانیان؟ خێزانەکان زۆر زۆر گرنگە. لەو کاتەی کە دەرەجە وەردەگیرێتەوە زۆر ئیزعاجەوەی کە پێ بڵێ بەیانی و ئێوارە پێم وتی سەعی بکە تۆ نەتکرد چەند جارم پێ وتی سەعی بکە تۆ نەتکرد ئەمە مەدەرەوە بە چاویە چونکە ئەوە ئیستیفادەی نییە ئەوەندەی تر بەرامبەرەکە تووڕە دەکا و لە هەمان کاتیشدا ئەوەندەی تر تووشی خەیبەت الئەمەلی دەکەی باشترین حاڵەت یعنی باشترین ڕێگە بۆ ئەوەی کە دایک و باوکەکان لەگەڵ ئەو دۆخەی با بڵێین ئەو تەوەقوعی کە هەیان بوو لە منداڵەکان چونکە هەمووی تەوەقوعە لە تەوەقوعی خۆت دادناوە منداڵەکەی من دەبێ 80 بێنێ دەبێ 90 بێنێ نازام 100 بێنێ یا تۆ وەریگرێ هەندەسە وەریگرێ یا یاسا وەریگرێ ئەمەی نەکردووە کە ئەمەی نەکردووە تۆ تووشی خەیبەت الئەمەل بووی ئەو تەوەقوعی کە تۆ لە مێشکی خۆت بۆ منداڵەکەت دانا منداڵەکە نەچوو ئەو پێستەوە واتە ئەوە نەبوو. دەتوانی ئەمەی پێ بڵێی بە زمانێکی شیرن پێی بڵێ بڵێ ئێمە لە بە درێژایی ئەم ساڵە ئەمەندەمان مەسرەف کردووە ئەمەندەت کات سەرف کردووە ئەمەندە چوزانم شەو نخونی کێشاوە ئەوەی کە تۆ ویستوتە بەدەستت نەهێناوە هیوادارم بتوانین بەیەکەوە بێین تەماشا بکەین بزانین گرفتەکانی تۆ لە کوێ ئایا گرفتەکە گرفتەکە لەوەیە تۆ قودرەت و تاقەتی سەعی کردنت نییە؟ ئایا گرفتەکە لەوەیە مادەکان لەسەر توانای تۆوەن تۆ پێویستیت بە تێگەشتنی زیاتر هەیە؟ ئایا پێویستیت بەوەیە ماڵەکە زیاتر بێدەنگ بێ بۆ تۆ؟ ئایا خواردن و خواردنەوە لەو کاتێک کە تۆ ئیمتیحانت هەبووە لەبار نییە بۆ تۆ؟ بە یەکەوە دانیشین چارەسەرێک بزانین گرفتەکە لە کوێ چارەسەرێک بۆ ئەمە بدۆزینەوە بەو هیوایەی کە لە ئایندەدا ئەوەی کە تۆش دەتەوێ و ئێمەش پێی دڵخۆشین تۆ ئەوە بەدەست بێنی جارێکی تر. باشە لە کەنەدا چۆنە گەر بە خێرایی باسێک لەوە بکەین تۆ لەوێ دەژیت پرۆسەیە چۆنە؟ پرۆسەی پرۆسەی خوێندن یانی لەوێش high school هەیە کاتێک کە high school تەواو دەکەی بزەبت ئێستا لە بیرم نەماوە بەکەلۆری هەیە یان نا بەس من کە لەوێ بووم چووم وەکو adult high school کە فێری زمانی ئینگلیزیم و بەکەلۆری هەبوو ئیمتیحانم داد و جاری یەکەم ئەو دەرەجەیەم نەهێنا کە پێویستم پێی بوو جاری دووهەم ئیمتیحانم دایەوە ئەو دەرەجەیەم هێنا کە پێویستم پێیتی بەس وا هەستەکەم نەماوە چونکە ئەو من باسی 2009 و 2010 بۆ دەکەم ئێستا 2023 بەڕاستی زۆر ئاگام لێ نیە بەڵام ئەوەندە دەزانم خوێندکارێک کە high school تەوا دەکا واتە grade ی دوانزە تەواو دەکا لەوێ سترێسەکە تۆزێک کەمترە بۆچی چونکە لە هەموو مەکتەبەکان شتێک هەیە پێی دەوترێ academic advisor academic advisor یانی ئەو کەسانەی کە لێهاتووی و شارەزاییان هەیە لەسەر هەڵبژاردنی ئەو بەشەی کە خوێندکاری بۆ دەڕوا بە دەیان جەلسە لەگەڵ خوێندکارەکە دادەنیشێ کە دادنیش بزانێ خوێندکارەکە ساغ ببێتەوە ئەو چی بە چی چی لە چیدا سەرکەوتووە هاوکاری دەکەن ئەگەر هاتوو ئەو دەرەجەیە نەهاتبوو ڕەنگە هاوکاری بکەن کە ئیمتیحان بداتەوە بەڵام زۆرێک لە هینەکان زۆرێک لە لە با بڵێن ئیختیساسەکان ئەو دەرەجە بەرزە یاخود بە پێی دەرەجە نیە ئەوەندەی بە پێی بە پێی حەز و ئارەزووی منداڵەکەی ئەویش مەرجت بۆ دیاری کراوە دەرەجە چەند بێ یاخود چی و چی و چی و چی تەواو کردبێ بۆ ئەوەی بگەیتە ئێرە. خاتوو تلفالی سپاس بۆ ئامادەبوونت.